یکیک لە چالاکی جیاواز و تایبەتەکانی ئین سلێمانی کە ئەمساڵ بۆ جەژنی نەورۆز ئامادەی کردووە کردنەوەی سینەمایەکی کراوەیە بۆ هاوڵاتیان کە دەتوانن ئێواران بێن و بینەری فیلمە کوردیەکان ببن. بەڕاستی خەڵک بێتاقەتە بێزارە ئەمە زۆر زۆر باشە بۆی خەڵک تۆزە بێتە دەرەوە تۆزە دڵخۆش بێ لەو چوار دیواری ماڵە زۆر زۆر ناخۆشە زۆر زۆر خۆشە ئێستا دەستان خۆش بێ و لەشتان ساق بێ ئەخوە ئەوەی سەرنجی منی ڕاکێشە ئەم سینەما جوانەیە زۆر زۆر ڕێکوپێکە زۆر زۆر خۆشە خەڵک بێتاقەتە بێزارە یەتە دەرەوە جەوێک بگۆڕێ زۆر زۆر شتێکی باشە چکە جەوی دەرەوە کەشەکەی خۆشە تەبعەن خۆشتری شەنجا لەگەڵ ئەو هەموو چین و توێژە جیاوازەیە شتەکە تایبەتسرە بێ والله همو چالاکی کان جوانن بتیونته بس اوشتانی که زور تای بته یعنی بابت هنری کان چکو استو کو خوم حزم لی به استبو منال یعنی همو چین تو جی کی فراموش نکردو اوشت زور جوانه احنا دائما متابعين من البيجات والصفحات اما همیشه چاودری پیج مال پرکان اکین هر کاتک پیشانگای کی خود فستیوال کبت لسلیمانی حزکین بین ایرو بجدار ببین فیلمەکان کوردیە بەڵام لێی تێئەگەین ئێمە هەمیشە هەڵسوکەوت دەکەین لەگەڵ کوردەکاندا لەگەڵیاندا ئەنیشین لەگەڵیان گفتوگۆ ئەکەین حەزەکەین تێکەڵ ببین لەگەڵ دابوو نەریت و کولتورەکەیان حەزمان بە دۆستایەتی کردن و تێکەڵ بوونە لەگەڵ برا کوردەکانمان ونوزع للأطفال يعني هاي الحيثيات الحلوة التراثية الفلكلورية نحب نعيشها بكل تفاصيلها ويا أخواننا الأكراد خومي كيك ملاني كمراستي زور زور تجيلي بين زور خوش حال مكسليماني بوشيوية كراوة توبو نوروز دوبارة أهانجا يرى دوبارة خوشي لججنا كابين زور زور خوش حال بغا شتێکی زۆر جوانە سلێمانیان زۆر جوان کردووە وەکو گەنجێک هەمیشە بە کراوەی بیهێڵینەوە هەمیشە نوێی بکەینەوە کلتوری خۆمان زۆر شتی زۆر زۆر جوانی تەیە کە توانین چێژی لێ ببینین جوانیەکی تایبەتی هەیە کە بەڕاستی سلێمانی زۆر بە جوانی ئاوادانی کردۆتەوە و ئەیهێنێتەوە بەرچاوی گەنجان خۆت چۆن ئەم سینەمایە بینی ئەم ئاوتدۆر سینەمایە چۆن بەڕاستی زۆر زۆرم بەدڵە یعنی ئەمە هەموو ڕۆژەکان بێم بەجدی زۆر زۆر بەلامەوە خۆشە هیوادارم بەردەوام بن لە کاری جوان گەنجەکانمان کە سێرەکەیت هەموویان کاری دەستین ئیشی جوانن لە ڕەسمە لە خواردنە لە مچومور و جلی کوردی و ئەنی زۆر بابەتی تری تیایە کە هەموویان فۆلکلۆرن بزەبت بەڵام لەگەڵ ئەوەشا خەڵکەکە کە هەر گەنجیشە ئەچێتەوە ناو ئەو فۆلکلۆرە لێیان ئەکڕێت هاوکارییان ئەکات یعنی من وەکۆی کە گەر نەشم توانی بە شتێکم نەکڕی بێت لێیان بە قسەیەکی خۆش توانی مە پاڵپشتێکیان بکەم چکە جوانترە بێت ڕاستەوە چەند ساڵێکە هەبوو بەڵام پێشتری سلێمانی پێشێ بووە لەو شارانەی کە دایمەن زۆر مۆرکی فۆلکلۆری پێوە دیار بوو و ئەمەش بۆ ئێمە زۆر جوانە ئەگەر سارد نەبووە زۆر حەزمانە گرێت بتوانین بە هەمان جوری کوردیەوە بین بەڵام لەبەر سەرمایەکە و لەبەر بەهاریشە ناتوانی هەم شتێکی جیاواز هەم شتێکی جوان بوو بە نسبەت پارکی ئازادی سلێمانیەوە و دەستخۆشی لە ئینسولێک سلێمانی ەکەین لەبەرەوەی بەجدی شتێکی زۆر زۆر جوان بوو کۆکردنەوەی گەنجەکان بوو ناساندنیانە بە چەند فیلمێکی کوردیش ئەل کلاسیکۆ و شیرین و ئەمانە کە زۆر زۆر فیلمی جوانن بە تاکید شتێکی جوانە لەبەرەوەی بەڕێزیش ئاماژۆ پێکرد کە هەم بۆ مناڵیشە هەم بۆ گەورەشە تاکید شتێکی جوانە سوپاسی ئین سلێمانی ەکەین چالاکیە ئەم سینەمایی کە لە دەرەوەیە چۆن ئەی بینە نێو بەخێزانیاتون سێریەکەن تا چەند جیاوازە لەو کەشەی کە تۆ چی بۆ سینەمایەک سێری فیلم تاکید کەشێکی جیاوازە چونکە من دائیم یعنی ئەوەن کو لەگەم ناڵەکانەوە بردم بۆ سێن بەڵام ئەمە کەشێکی تایبەتی تر و جیاوازی ترە لەبەری لە دەرەوەی بینیم شتێکی جیاوازە بۆ کورت بەڕاستی چونکە من یەکەم جارەم شتە